تیمی یەکێتی لە حکومەت با سەرۆکایەتی قوبات تالەبانی لە ماوەی 11 ساڵدا. لە 27 نۆڤەمبەری 2013 دا هەر یەکە لە قوبات تالەبانی و عیماد ئەحمەد جێگری پێشووی حکومەتی هەرێم ئامادەی ئیمزاکردنی گرێبەستە 50 ساڵیەکەی پارتی و ئەردۆغان بوون. تیمی یەکێتی با سەرۆکایەتی قوبات تالەبانی لە ماوەی 11 ساڵی رابردوو بەشدار بوون لە هەموو بڕیارە ناڕەوا و خراپەکانی حکومەتی هەرێم کە دش بە بەرژەوەندی خەڵکی کوردستان داویەتی. قوبات تالەبانی یەکێک بوو لە ئەندازیارانی بڕینی موچەی فەرمانبەر و موچەخۆرانی هەرێمی کوردستان لە ژێرناوی پاشەکەوتکردن لە دوای بڕینی بەشە بودجەی هەرێمی کوردستان. قوبات تالەبانی و تیمی یەکێتی بەشدار بوون لە ڕاگرتنی پلابەرزکردنەوەی فەرمانبەران لە ناوەڕاستی 2014ەوە. هەروەک تیمی یەکێتی لە ئەنجومەنی وەزیران بەشدار بوون لە بڕیاری زیادکردنی نرخی ئاو و کارەبا و زیادکردنی باج و ڕسوومات لەسەر هەموو خزمەتگوزاریەکان و کارە بازرگانیەکان. ئامانج ڕەحیم سکرتێری پێشووی ئەنجومەنی وەزیران لە شاشەی تەلەڤیزیۆنەکان دەیوت بە شانازیەوە ئێمە بەشدار بووین لە زیادکردنی داهاتی حکومەت لە ڕێی زیادکردنی باج و ڕسوومات و نرخی ئاو و کارەبا. هەر قوبات تالەبانی بوو سەرۆکی وەفدی حکومەتی هەرێم بوو لەگەڵ بەغدا بۆ پرسی نەوت تا ڕاگرتنی هەناردەی نەوتی هەرێم لەلایەن دادگای فیدرال. هەروەک قوبات تالەبانی سەرۆکایەتی وەفدی حکومەتی هەرێمی دەکرد بۆ پرسی بەشە بودجەی هەرێمی کوردستان لەگەڵ بەغدا لە ماوەی 5 ساڵی رابردوو. هەروەک بەشداربوون لە بڕیاری پرۆژەی ناوەختی ریفراندۆم کە لە 25 ئەیلولی 2007 دەکراو بووە هۆی لەدەستدانی نیوەی خاچی کوردستان و بارێکی ئابووری گران بەسەر خەڵکی کوردستان. هاوکات قوبات تالەبانی و تیمی یەکێتی بەشدار بوون لە گرێبەستی بۆری نەوت لەگەڵ کۆمپانیای ڕۆزنەفت لە سەرەتای ساڵی 2017 کە دواتر دەرکەوت زیاتر لە 1,250,000,000 دۆلار شیرینی وەرگیراوە و کەس نەیزانی ئەو پارەیە چۆن وەرگیراو چی بەسەر هات. هەروەک لەگەڵ پارتی دووجار لە دەرەوەی هەموو یاسا و ڕێسایەك و بۆ زەوتکردنی ئیرادەی خەڵکی کوردستان تەمەنی پەرلەمانی کوردستانیان درێژ کردەوە. جاری یەکەم لە 30 حوزەیرانی 2013 و جاری دووەم لە تشرینی یەکەمی 2022. لە حوزەیرانی 2022شدا بەبێبوونی هیچ هۆکار و پێویستیەك ئەندامێکیان بۆ پارتی لە ئەنجومەنی نەوت و گاز لە حکومەتی هەرێم زیاد کرد کە ساڵانێک بوو پشتگوێ خرابوو. ئەمانەی سەرەوە سەرگوزەشتە و پانۆرامای بەشێک لەو بڕیارە چەوت و ناڕەوایانە بوون دژ بە بەرژەوەندی و ئیرادەی خەڵکی کوردستان کە لەلایەن ئەم حکومڕانیەی هەرێم بە پشتیوانی گروپێکی ناوی یەکێتی کە لەلایەن قوبات تالەبانی و بافڵ تالەبانیەوە پشتیوانی دەکران سەرنجام بۆ هۆی ماڵوێرانی و نامەتی گەورە بۆ میلەتە. ئێستا دوای زیاتر لە 10 ساڵ لە بەشداربوون و شەریک بوون لە هەرچی بڕیاری ناڕەوا و ستەمکارانەی ئەم حکومڕانیە شکست خواردووی هەرێم وەک ئەوەی خەڵکی کوردستان بیرکۆڵ و زین و زاکیرە کوردبین بن دەیانەوێ خۆیان لە بەرپرسیارەتی ئەم دۆخە بدزنەوە و بەرگی پەری بکەنە بەر و لەگەڵ گورک شایی بکەن و لەگەڵ مەڕیش شین بجێڕن. زۆر شەرمنانە و بەدەنگێکی نزم و سەرکز هاتوون پێمان دەڵێن ئێمە لەگەڵ دابەشکردنی موچەین. ئێوە کە خۆتان بەشدار بوون لە پرۆژەی شکست خواردووی ئابووری سەربەخۆ ئیمزاکردنی گرێبەستی 50 ساڵە لە هەرچی بڕیاری ناڕەوای ئەم حکومڕانیە شکست خواردووە دژ بە بەرژەوەندی خەڵکی کوردستان ئێستا چۆن دێن باسی موچە و ژیانی خەڵک دەکەن؟